ڕیخستنی بۆنەی لەم جۆرەیە گرنگگە و جێگەی خۆشحاڵی کورد لە پارچە جیاوازەکانەوە لێرە کۆدەبنەوە ئەمە هەشتم ساڵە ئەم جۆرە بناانە لە کەنەدا بە ڕێوەدەچن هیوادارم ئەم پەیوندی نێوان کوردستان و کەنەدا زیاتر بەرەو پێش بچێت و کورد بتوانن بە ئاسانی ویزە و وربگن و بێنە کەدا و بگەڕێنەوە هاتنەکەیان بۆ خوێندر مێدان بۆ بازرگانی و بزنز پێویستە هەموو هەولی خۆمان بدەین بەوەی ئەم کار ئاسانی بکرێت و ئەم پەیوندی نێوان خەڵکی کوردستان و کەندا برەردەوان ب دەرفەتێکی زۆر باشە لێرە لە کەنەدا و لە شاری ئەادمنتتن خەڵکی کوردستان لەگەڵ سیاسیەکانی کەنەدا پێکەوە کۆبکەیتەوە. پێکەوە باس لاو چالکیانە بکەن کە گرنگ و پێویستە جالەوەش باس لە گرنگی ڕۆی کورد نەک تەنها لە ئادمنتتن بەڵکو لە کەنەدا بەگشتی بکەن. ئەم بۆنەیە زۆر گرنگگە و پێموایە هەنگاوی سەتایە بەڕاستەیەکی دروست، بۆی کوردانی تارا و گە بتوانن خۆیان ڕێک بخەنەوە.